يلا يلا دي حسها. دەبم بە کۆڕی هونەر لە هەولێر و سلێمانی، لە مەجلیس و لە بووکان بێمنە دێڵێم گۆرانی. فەقەت بەندی خۆمەدەی لەگەڵ بابی کەیوانی، قەراجی جوانی دەڵێ ئەوەی ئەگەر بیزانی. ساڵیادی کاک سەروەدیە بۆی دەڵێم بە توولانی، برای سەمیر مامەسێنی بۆ مامۆسای عەیرانی. بە نەسروڵڵای هەر دەڵێم زۆر خۆشە شعرەکانی، هێندەی شعر پێداوم بۆ خۆی زۆر چاک دەزانی. بۆ تایفەی خەیلانیان بۆ تایفەی خەیلانی، ئەوە جوانیان بۆ دەڵێم یا ئیمامی ڕەبانی، یادی مشیر موختاری یادی پارتی بارزانی. دوایێ نەڵێ خەراجی وەڵا لێرە نەیتانی، لەگەڵ بەشدار جاف دێڵێم شار و بەند و گۆرانی. پشتی یەکمان گرتیە وەک یەکێتی وەڵایی، تاوەکو جا بارزانی. کەس خۆی لە داومان نەدا مامۆستاین لە گۆرانی، کەس خۆی لە داومان نەدا مامۆستاین لە گۆرانی. ساعەمان داگیر کردووە مەنتق چاک چاک دەزانی، کاک هەڵمەت چاک دەزانی. ساعە بە دەست خۆمانە ئەگەر بیڵێن گۆرانی، گەر لە بەندی درێژیش بێ ڕەوانم وەک شەیتانی، ئەگەر بەندی کورتیش بێ وەکو یەک براجانی، وەکو یەک براجانی. لە بۆ ئەلەن مارکەیە بۆی دەڵێم بە تەرخانی، لە خزمەتیدا ئەمە مازەکەم چاوەکانی، مازەکەم چاوەکانی. چی بکەن نامەی بێوەفا بە ڕووی من مادڕێنە، وێنەی یادگاری و نامەت لە ئاستم مەسووتێنە. دووجار لە دەرگە داوە جاری سێیەم بشێنە، دووجار لە دەرگە داوە جاری سێیەم بشێنە، ئەو سەرە دڕوتاندەوە زاڵم بە واز بهێنە. خونچەی نەمامی ساوە بە فرمێسک ڕەڕێنە، هەرچەند جاری دەمرێنی ناوم بە درۆ مەهێنە، لە لای ئەم و ئەمانە بە درۆ ناوم مەهێنە، چەند جارت دڵ شکاندوم لەوەرە دەریشی بێنە، بە دوو چاوم قانیعم ئارامم لێ بستێنە، خۆشگە و هیوا و خەونەکان هەر هەمووی لە دڵ بێنە، ئارامی مشیر موختار بەندە ناوی وێنە، بۆ کاک ئەلم مارکەیە جافە ناوی مەشێنە، بۆ نێچیری خەیلانی بژی مەردی بێوێنە، هیلالی ڕۆژ بەیانی جافە ناوی وەخوێنە، لە لای کاکە سونامم لە لای کاکە نەسروڵڵام بەشدار ناوی بهێنە، ئەو شاعیرە مەزنە تۆ ناوی ماهێنە، ئەگەر ناویشت هێنا بە گەورەی بیهێنە، لەگەل سەرباز خەراجی هونەرمەندی بێوێنە، کوردی بە قوربانت بم لێیدا گرمەی لێ بێنە، هەڵمەت مەنتجیش خۆش بێ هیمدادم ناو هێنا، بۆ سەید هیمدادی بژی مەردی بێوێنە، ڵاوی کە لە چوار پارچە دوژمنی پێ بتەقێنە. بۆ هەڵمەت و مام سەید جوان لە منی کە نەوزوومە، لەبەر بەعزێ کەسانە لە هونەر زۆر ماندوومە. لە کاتی بەند گوتندا دایم قسە لە ڕوومە، لە کاتی بەند گوتندا دایم قسە لە ڕوومە، بەندەکە. کەس ناڵینە بۆمت یان نووسیمە. کە باسی ئاواتم کرد، کە باسی ئاواتم کرد، هەر ناڵێم غەڵەت بوومە. گوتیەتی من سەدامم، سەدام کەسێکی شوومە. زۆر دڵ گران بووم دەی وەڵا کاتێک بیستوومە، ئەمێ زۆر دڵ گران بووم ئەلەو بەندەی بیستوومە. سەدام زمانێکە لەو ملەتە مەزنوومە، هەرچی هەروە دەزانن هونەرمەندێکی نوومە، نازانن زۆر قەدیمەن بەو دەورە بەسەر چوومە. نسخەی دوی سەردەشتیمە و ناوە کەوتە دوومە، هەموو دنیا دەزانێ سەردەشتی نوسخە دوومە. سەردەشتی یادت دەکەم چونکە تەڵەبەی توومە، تا مردن یادت دەکەم قەت بێوەفا نەبوومە. هەر کاتێک یادت دەکەم گریان دێ باگەرومە، هەر کاتێ یادت دەکەم گریان دێ باگەرومە. بەدایم یادت دەکەم، بەدایم یادت دەکەم قەت بێوەفا نەبوومە. پایەدار بێ ڕەسوڵە پشتی گرتوومە. ساڵیادی کاک سەروەتیە دێڵێم لە بەرەو زوومە. ئارامی مشیر مختار بەدایم چووکەی توومە، ئارامی مشیر مختار بەدایم چووکەی توومە. لە بۆ ئەلەن مارکەیە دایم خزمەتی توومە. دووبارە بۆ کاک نێچیر، دووبارە بۆ کاک نێچیر ئاولا هاتوومە. جێ لە من بێ کاک نێچیر ئەلەو ڕێ هاتوومە. واسک خەیلانیان دەکەی ئەلەو شەڕی توخیمە. ئەفزەلامیان بەرداوە قەت لە بیرم نەچوونە، قەت لە بیرم نەچوونە. دایەتە ناگرم دایەتە نەشینم، دایەتە ناگرم دایەتە نەشینم. شەمامەی سەرسینگت هەر دەستیان بۆ دینم، شەمامەی سەرسینت هەر دەستیان بۆ دینم. هەڵمەت بە زەمر کە کرا ئەمریکات بۆ لە بن بێنم. باروت و نەوتە. ڕۆژەچان لەو ڕۆژانە بەخۆم هیچ کەیفم نەبوو، گوتم دەستمە بازێڕی بەخوای هیچ زەوم نەبوو. سەیارەکەم مەرکرد دیتم بەنزینی کەم بوو، لەوێن دەراتمە خوارێ ماڵم نزیک پاسی بوو. لەوێ سواری پاسی بووم جێ یەک نەفەر لە پشت هەبوو، لە پشتی پاسی سوار بووم جێ یەکەم گەلگەرم بوو، لە پێشی کورسی یەکەم دوو ئافرەت سفورە بوو. یەک لەچکەی لەسەر ملی یەک پشتی ملی مۆر بوو، بەو مانگی ڕەمەزانە ئەو گوناهەشم توش بوو. گەیشتمە تراڤلایتی ئەی خوایە چ لێ زور بوو، گەیشتمە تراڤلایتی نەسڕوڵڵا چی لە زور بوو. مزگەفتی مەلا نووری گەنجەشی زۆر مەغدور بوو. پشتێنەشی ڕەشمارە قاتەشی نیلی بوو، کراشەکی پەڕۆینی سەر و سمێری ڕەش بوو. تازیە و شیندا ژێڕە ئەو شینە سەبەب چی بوو، تازی و شیندا ژێڕە ئەو شینە سەبەب چی بوو. سەیرم کرد سەرم بەرز بوو کاک سەرباز حەراجی بوو. خەراجی برامان لەو ژیانە زۆر مەغدور بوو، لە بەعزێ هونەرمەندێ لە زۆر بەشیان پڕ بوو. تۆ جێمەدێ قەرازی هونەرمەندی ئاوا بوو، بەرز و نزمی تێدایە گەورە و گچکەشی تێبوو. ئەگەر سەرکەوتووبی دوژمنت هێشتا زوو بوو، ئەگەر تۆ سەرکەوتووبی دوژمنت هێشتا زوو بوو. لەبارەی ئەو دنیایە بەشدار جافت لەگەر بوو، پشت بە هیچ کەس مەبەستە ئەوەی دێتن درۆ بوو. نەسڕوڵڵا و بەشدار هەیە منتچش لە عزور بوو، زانیار کوردی دەلەیدا بەشدار بەندی بۆ زور بوو. بەشدار جاف لە خزمەتە تا کەلیمەی زور بوو. سەروەتا نەڵێ ناوم بزر بوو. ئارامی مشیر موختار بەندی من ڕوو بە ڕوو بوو. بۆ کاک ئەلن مارکەیە، بۆ کاک ئەلن مارکەیە، ئەو بەندەم لەگەڵ توو بوو. شاد بن تیرەی خەیلانی لە چوار پارچەی مەحشوور بوو. بۆ هیلا ڕۆژ بەیانی ئەو بەندەم لەگەڵ توو بوو. لە مانگی ڕەمەزانێ بێوەژن وەختم زوو بوو. ڕەمەزانی تەواو کەم کارەکەم یەکجار زوو بوو. نەسروڵڵا بە شایەت با بڵێم بەشدار خاوەن دوو بوو. نەسروڵڵا بە شایەت با بڵێم زاخۆ خاوەن دوو بوو. هەر لە چێ سەفەر وا دەبێ ئەوە یەک مانگ و نیوە. لە چێ سەفەر وا دەبێ ئەوە یەک مانگ و نیوە. لە وەختی یەکڵێ ڕۆیوە گوڵ هەموو هەر وەریوە. بۆری عەشقان شێواوە هەموو دەڵێ یەتیوە. ئەوەش کاک بەشدار جافە زۆرم بە مەردی دیوە. ڕۆژێک زەنگیان بۆ لێدام گوتیان بووک دابەزیوە. تەلەفۆنم لە بۆی کرد، تەلەفۆنم لە بۆی کرد، گوتیان بووک دابەزیوە. ئەو ئاگای لە من نەبوو لە ماشێن سەرکەوتبوو. ئەو ئاگای لە من نەبوو لە ماشێن سەرکەوتبوو. ئێستا نەڵێی توقیوە. ئەمن دیتم بەشدار جاف وەڵڵا کامرەی کردبۆوە. جا کامرەی کردبۆوە، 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 کردبۆوە. چیا ئەو دەورە ڕزیوە. ئا ئافرەتەکەش وەڵا خۆپچەی کردبۆوە نیوە. ئا ئافرەتەکەش وەڵا خۆپچەی کردبۆوە نیوە. گوتم بەشدار جاف کێیە؟ گوتم بەشدار جاف کێیە؟ قەتم ئەوە نەدیوە. گوتی ئەوە بێوەژنە بۆ لای خۆم مەبچنیوە. ماشەڵا چەندە جوان بوو دەتگۆت بەفرە باریوە. ماشەڵا چەندە جوان بوو دەتگۆت بەفرە باریوە. دووبارە بۆ بەشدار جاف ئەو بەندەم بۆ چنیوە. ئەوە سەرباز قەراجی دەوری سەردەشتیم دیوە. ئەوە سەرباز قەراجیە دەوری سەردەشتیم دیوە. ڕێچکەی سەردەشتیم گرتووە زۆر بەوەی هەیە هیوا. ڕێچکەی سەردەشتیم گرتووە زۆر بەم هەیە هیوا. دووبارە دەیڵێمەوە ئەو بەندانەم چنیوە. زۆر جار کۆمێنت دەبینم کۆمێنتیان بۆم نووسیوە. دەڵێن گۆرانی خۆی نییە ئی سەردەشتی دزیوە. زۆربەی سەردەشتیە نەسروڵاش بۆم نووسیوە. زۆربەی سەردەشتیە جا نەسروڵاش نووسیوە. ئای ئەلەو قەومەی وەڵا قەت قەومی وام نەدیوە. دەڵێم لەڕکی هەندێکیان بارکەم بۆ لای ئەو دیوە. بارکەم لە بۆ ڕانیە بۆ لای ڕانیەوە دیوە. ئەوان دەزانن کە چیم دەوری سەردەشتیم دیوە. جوانی وەک تۆم نەدیوە، جوانی وەک تۆم نەدیوە. پایەدار بێ کاک سەروەت ئەو بەندەم بۆ چنیوە. ئەوە ساڵ یادیویە، ئەوە ساڵ یادیویە، ئەو بەندەم بۆ چنیوە. بۆ کاک نێچیر خەیلانی دنیاتان لێ تۆقیوە، دنیاتان لێ تۆقیوە. ئەی لەو یارە، لەو یارە، لەو یارە چەند بێدینە. ئەی لەو یارە، لەو یارە، لەو یارە چەند بێدینە. پارەی گەر و گۆمەرەی دەڵێ پیرۆزەشینە. هەر کەس دەستی هێنابی وەردەگەڕێ لەو دینە. سەرچۆپی هەموو جوانە بەفرینە، ئەی بەفرینە.